ئەم کاتتان باش دیارە ئەمساڵ نزیکەی چوار جارە بۆری سەرەشی پرۆژەی ئاوی هەولێر تووشی شکان دەبێت. دەمەشوا دەکات بەشێک لە گەرەکانی شاری هەولێر بۆ ماوەیەک بێ ئاو بنووە لە هەندێ جاری پێشوو کە با بڵین ماوەکەی زۆر بە هاوڵاتیان ناچار وە کە خۆیان ئاو بکڕن. دیارە چەند ڕۆژێک بوو ئەم بۆریەکە لە دوای منەوە هەیە شکابوو نزیکەی دەگەڕێک لە شاری هەولێر تووشی زۆرێک لە کەم ئاوی ببوون، بەڵام لە ئێستادا تیمەکان سەرخاڵ ئێستا بۆریەکە چاکراوەتەوە وە با بڵین شوێنەکەی دادەپۆشرێت. من نزار بۆ زانیاری زیاتر لەگەڵ بەڕێز ئاری ئەحمەد بەڕێوەبەری گشتی ئاو ئاوڕێ هەرێم گفتوگۆ دەکەم. کاگاری بەیانیت باش، ئەگەر پێم بڵێ ئێستا تاو با بڵین شکانی بۆریەکە چارەسەر بووە؟ بەڵێ، سەرەتا بەناوی خوا دەمەوێت لێرە زۆر سوپاسی ئەو تیمانە بکەم کە لە دوێنێ سەعات نۆەوە بە بەردەوامی نۆی بەیانیەوە تاکو بەرەبەیانی ئەوڕۆکە 24 کاتژمێر کاریان کردووە و شەویش نەچووینەوە تاکو بۆڕێکەیان چاکردێتەوە. ئەو شکانە هۆکارەکەی هۆکارێکی تەکنیکی بووە، یەکێک لە قەفیزەکانی کە پێشتر لێدرایە لە وەختی دروستکردنی دانانی پرۆژەکە بیلاتەکەی قەفیزەکە دیار بوو، دەرچوو بوو و بووتە هۆکاری ئەو کێشەیەکەوە بۆڕێکە بشێتن و پرۆژەکە ڕاگیرێتن. کاگاری ئەمساڵ چەند جارێکە ئەو حاڵەتە دووبارە دەبیتەوە و لە جارەکانی پێشوو ماوەی چەند ڕۆژێکی پێچووە، جگە لەو هۆکارە تەکنیکانە زۆر جاریش بەهۆی کارکردنی کۆمپانیاکان و بۆریەکان دووچاری شکان دەبن. ئێوە چیتان کردووە یاخود چ پرۆژە و باڵین پلانتان هەیە بۆی کە پارێزگاری لە بۆری سەرەکی ئاوی پرۆژەی ئاوی خواردنی دانیشتوان شاری هەولێر؟ لێرە لەگەر لە مەرعۆدەی کە بوستەری ناوەندی مەرعۆدە هەیە تاکو دەگاتە خەزانەکانی دەوازن، پێشتر ئەو مەسارە چۆل بووە و زۆربەی شکانەکانمان کە ژمارەیان تاکو ئێستا گەیشتتە 16,000 بەهۆی شکان یان هۆکاری تەکنیکی ڕاوەستایە. 4,000 هۆکاری تەکنیکی بووە دەرچوونی بۆڕیەکە لە شوێنی کەپلەری یان شکانی ئێرڤالڤێک بووە یان تێکچوونی یەک قفلەکان بووە. بابەتەکانی دیکە هەر هەمووی زەبری دەرەچی بووە لەلایەن هاوڵاتیانەوە بەهۆی حەفارە بووە یان دەستکاریکردن بووە لەسەر مەسارەکەی و بەهۆی ئەوەیکەوە بابەتێکمان نییە بەڕاستی یاسای پاراستنی محەڕەماتی بۆڕی کە ئێستا کە لە پەرلەمانە خوێندنەوەی دووەمی بۆ دەکرێتن بە هیوای ئەوەی بە زووتری کادەرستن. بۆیە زۆربەی جار لەو شوێنە لەو مەسارەی کە دەتوانین برێن سەتاچری مەسارەکەیە تووشی ئەو کێشەیە بووە. ئەگەنا لە ئیفرازەوە تا دەگاتە مەرعۆدا کە نێزیکی 18-19 کیلۆمەترە هیچ کێشەیەکی نەبووە، لە مەسافەی ئەو 12 کیلۆمەتری دەمینێتن زۆربەی شکانەکان دێکوانە بووە. بێزگە لەو هۆکارانە زۆر جار هەوێ دەبی ڕووبار شێلو دەبیتن، ئاستی شێلواتی ڕووباری بەرز دەبیتەوە، جارێشکە دەبێتە هۆی ڕاوەستانی پرۆژەکان تاکۆ شێرواتی دێتە خوارێ و دارشکی ئیش پێ دەکرێتەوە. کاگاری با ئەوەندە کەرەستە و پێداویستی یەدەکەیە کە لە حاڵەتێکی لەم شێوەیە کە ڕوو دەدات تیمەکانی با بڵین بەڕێبەراتی ئاوی هەولێر یاخود زاتی شارەوانی بتوانن بەبێ هیچ دوودڵێک با بڵین کێشەکان چارەسەر بکەن؟ خۆشبەختانە تاکو ئێستا کە هەبووە، ئێستا کەش کەمیەکی زۆر کەمەمایە و داوا کرایە کە بڕشکە لە ماوادانە بکردرێتن. هەروها داوامان کردیە، دیراسیەکمان کردیە بۆ گۆڕینی ئەو مەساری ئەو بۆڕی و گۆڕینی زۆری بۆڕیەکەش بەهۆی ئەوکەوە ئێستا کەەوە جیRPە تەحملی سەدەماتی دەریناکە، هەروەها سیانەکردنی زۆر زەحمەتە بەڕاستی دەبێت تەنها ببڕدێتەوە قەفیزی لێدرێتن. وەکو بۆڕیتکە نییە، بۆڕیتکە هەیە مەسەرەن ئەگەر سپایرستیل بیتن یان دەکتایل بیتن ئیشکردن تێدا زۆر ئاسانترە، دەتانی لە حیمیش بکرێتەوە لە هەمان شوێن بە لێدانی پارچەیەک. بۆ ئێستا دیراسیەکمان ئامادە کردووە کە ئەو بۆڕیە لە مەرعۆدەوە تا دەگاتە خەزانەکانی دەوازن لە ئەم شاری هەولێر نێزیک گەڕەکی هەولێری نوێ بە کاملی مەسارەکەی بگۆڕین، ئەگە پێویست مەسارەکەی بگۆڕین یان زۆری بۆڕەکە بگۆڕین. کەواتە ئێستا دەتوانی بڵێین هیچ گەڕەشێک لە شاری هەولێر کێشەی ئاوی نییە؟ ئەمە ئەگە باسی کێشەی ئاو بکەین کێشەی ئاو کێشەکە ئەو نیە، ئێستا ئەو شکانەکە چاک بوو تا و ئاوی خۆی با بڵێین بەشە ئاوی خۆی ڕۆژانە پێدەگات؟ بەڵێ، بە دڵنیاییەوە ئەگەر کێشەمان نەبی کێشەی تەکنیکیمان نەبیتن کەوە وەکو هێڵەکانی ئیفرازە یان ڕاوەستانە بەهۆی بەرزبوونەوەی شێلواتی هیچ گەڕەکێک گەڕەکانی شاری هەولێر لە ماوەی نۆمان کە تا دەمان کێشەی نابیتن، تەنها هاوینان ئەویش بەهۆی زۆری بەکارهێنان لەلایەن هاوڵاتیانەوە یعنی پێدرێن ئۆڤەر بەکارهێنانی خەرچی یعنی زیاد بەکارهێنانی خەرچی و لە دەر لە ڕێنماییەکان و لەو ستەندەرانی کە لۆیان داندرایە و لە کەمی ئیقتیسادی کە بە هاوڵاتیان داندرایە
ئەگەر زیاتر بوو لەو بابەتی بەڕاستی حاوی نان دەبینین تووشی ئەو جۆر شێشانە دەبین. سپاس بەوەش. بەڵێن زار هەروەک بەڕێوەبەری گشتی ئاو ئاوڕۆی هەرێم ئاماژەی پێکرد لەئێستا تیمەکان لە ماوەی کەمتر لە 24 سەعات با بڵێن کێشەکەیان چارەسەر کردووەک لە دیمەنەکانی دوای منیشەوە دیار. ئێستا تیمەکان سەرقاڵی ئەوەن کە ئەو شوێنەی کە بۆریەکەی تێدا شکاب و دای بپۆشن ئەگەر زانیار هاوکارم بێ وێنەکانتان بۆ پیشان بدات. ئەنی ئێستاوا تیمەکان بە ئامێرەکان خەریکیەوەن کە ئەو شوێنەی کە با بڵین کە ئەو شۆفل و ئەو حەفارەی لێە ئەو شوێنەیە کە بۆریەکەی لێ وە لێستادا سەرقاڵی داپۆشین وەک ئاماژەشی بێگرت کە ئەگەر هیچ کێشەیەکی تەکنیکی نەبێت ئەمڕۆ ئاو دەگاتە تەواوی ئەو گەڕەکانەی کە با بڵین لە یەک دوو ڕۆژی ڕابردوو تووشی کێشەی کەم ئاوی ببوون.